رادر اصلاو تانیبی او دیاریه للایان ئاری لگوم هاتیان ئاری گەیمینگ زۆر زۆر سوپاس دکم لبا او دیاریه جوانەی و کورسیا بابی که نوا زن کورسیا چی کوه او دیاریه جوانەی با حکم که نازانم هر بخور او حکم که ها او رو باران با لگوم هاتیان سری راست او با شتیتی لۆگەی خۆشی لێ دەیە ئاری گەیمینگ دەسکەکانت هێڵە بووگرێنەوە پشتیتی بێ دانیشتنە بعلی فشتکش ئاری گەیمینگ لۆگەی خۆتی دیاریەکی زۆر راکیا ئاری برام دەستەکانت خۆش بوو لۆ دیاریە توانێت زۆر سوپاسی دەکەم بە دیدی پێزانینم هەیە دەستەکانت خۆش بوو پێزانینم هەیە بۆت زۆر سوپاسی دەکەم لەبۆ دیاریە جوانەی دەستەکانت خۆش هیوادارم هەر سەرکەوتوو بەردەوام بی دەست خۆش بوو دیاریە جوانەی سوپاس وەڵای بسام بڕادەکە نەمدەزانی بیبەستم زۆر بە زەحمەت بەستم ئێستاش نازانم ئەو لۆگۆیە عەکسە بەس ناوەڵەوە ئەیە کیە وەکو دەبینن ئاری گەیمینگ دەبینن ئەو لۆگۆیەکەی خۆتی ئاری گەیمینگ بە زدی دەست خۆش بی دەبینن کاولم کری کوێنەتەیە کە ئەوم بەستە زۆر پێ ئۆمانی وەڵای نەمدەزانی بیبەستم زۆر بە زەحمەت بەستم ڕاستەکەی کەتەلۆکم نەدیتەوە ئاری وەبسام لە ناوی دانە بوو بە کەتەلۆک دام نەنایە پەش بە فکرێ خۆم دام نە ڕێک بوو هەموو شتەکانم بە ڕێکی دانا دەستەکان خۆش بی برادران دە هیوادارم هەمووتان دەست خۆشیش تایبەت لە کۆمێن لە بۆ کاگاری بکەن دەستی خۆش بی